باس لە چۆنێتی تێپەڕبوونی سەوزەکان ئەکەین بە quality control ا با بزانین ئێمە چۆن بتوانین سەوزەیەکی دروست بخۆین ئێمە وەکو هاوڵاتی لەنێو بازارەکانە تا چەند ئەتوانین ئەو سەوزانی کە بە ئاوێکی پاک بەرهەم هاتوو لەگەڵ سەوزەیە کە بە ئاوێکی پاک بەرهەم نهات بێ ئێمە لێکی جیاکەینەوە ئێمە وەکو هاوڵاتی ئەتوانین یاخود نەخێرەوە لەنێو تاقیگەکانە ئەتوانرێت باشترین سەوزە کە ئێمە بەکاری بێنین کامانەن ڕەنگە لە ئێستایا زۆر کات سەوزەکان بە ئامادەکراوی هەبێ و بەس ئەوە مابێت کە تۆ بیخۆی ئەو سەوزانە تا چەند تەندروستە و تا چەند بە تاقیگەکانە ڕێگە پێدراوە بۆی کێمە بەکاری بێنین ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاک عەلی عەبدوڵا کە بەڕێزیان لێپرسراوی تاقیگەی quality control ی عەلوەی سلێمانین ئێستا لە ستۆدیۆ لامان ئامادەن. سڵاو لێ بێ کاک عەلی زۆر بەخێر بێیت. بەخێراتیت. با دەستپێکی گفتوگۆکانمان هەر لەوە دەست پێ بکەین با بزانین چۆنێتی تێپەڕبوونی سەوزە بە quality control ا لە عەلوەکانا چۆنە بە چ شێوازێکە؟ بەڵێ سوپاستان ئەکەم دەستان خۆش بێت سەرەتا. ئێمە لە تاقیگەی کۆنترۆڵی جۆری عەلوەی سلێمانی کە سەرەتا ئەم تاقیگەیە ماوەی ساڵێکە پشکنین ئەکا بۆ گشت ئەو بەروبوومانەی کە یەتە ناو عەلوەی سلێمانیەوە چ بە بەروبوومی هاوردە بێت چ بە بەروبوومی خۆماڵی بێت ئێمە پشکنینەکانمان پشکنینی فیزیایی و کیمیایی و مایکرۆبایۆلۆجی ئەگرێتەوە مەبەستیش لە چییە کیمیایی چییە مایکرۆبایۆلۆجی چییە بۆچی جیاوازن ئەمانە؟ ئێمە سەرەتا پشکنینەکان مەبەستمان لێی ئەوەیە کە ئێمە بتوانین لە ڕێی تاقیگەکەوە هەوڵ بدرێت خواردنێکی سەلامەت و تەندروست بۆ هاوڵاتیان دابین بکرێت. سەرەتا کە پشکنینەکان ئەکرێ ئێمە هەر لە دەرگاکانی ناو عەلوەی سلێمانی سەرەتا ئەو سەیارانەی کە دێتە ژوورەوە نمونەیەک لە بەروبوومەکە وەرەگیرێت، پاشان ئەو نموونەیە دێتە ناو تاقیگە، هەر ئێمە سەرەتا یەکسەر پشکنینێکی فیزیایی بۆ بەروبوومەکە ئەکەین، پاشان بەروبوومەکە کۆدی تایبەت وەرەگرێت و داخڵی ناو موختەبەر ئەبێت، لە موختەبەر پشکنینی کیمیایی و پشکنینی مایکرۆبایۆلۆجی بۆ ئەکرێت، پاشان کە ئەنجامی پشکنینەکان تەواو بێت لە ماوەی چارەکێک بۆ نیو سەعاتێک ئەنجامی پشکنینەکە ئەچێتەوە بۆ ئەو نووسینگەیەی کە بەروبوومەکەی بۆ چووە. باشە ئەو پشکنینە فیزیای کە لە سەرەتایە بۆ یەکەم چیە بۆ نمونە هەر بە چاو بڕیارێن کە ئەم سەوزەیە باشە بڕوا بۆ پشکنینی تاقیگەی و کیمیایی یان چۆنە؟ بەڵێ ئێمە سەرەتا چەند پێوەرێک وەرەگرین لە پشکنینی فیزیایی بۆ نمونە وەکو ڕووی چی؟ دەرەوەیە شێوەی بەرهەمەکەیە، ئایا بەرهەمەکە هیچ جۆرە برینارییەک شتێکی پێوە نییە، لە ڕووی نەخۆشییەوە، ئەم بابەتانە وەرەگیرێت وەکو پشکنینی فیزیایی. واتە بە چاو بۆ نمونە ئەو پشکنینە بەڵێ، فیزیاییە ئەکەن خۆی. پشکنینی فیزیایی بە چاو قەراری لێ ئەدرێ و پاشان ئەچێتە ناو تاقیگە بە مەبەستی تەواوکردنی پشکنینەکانی تر. باشە کاک عەلی ئێستا بابەتی کۆلێرا و سکچوون و ڕشانەوە یانی زۆر خەتاکە هێننە خەتای سەوزە بەڵێ. یانی دەڵێن وەڵای سەوزە زۆر تاوانباری سەرەکییە و چوزانم سەرچاوەی بەرهەمێنانی ئەم سەوزانە نازانی کوێیە ئێوە لە عەلوە ئەزانن سەرچاوەی بەرهەمێنانی سەوزەکان کوێن لە کوێ بە ئاوی پاک ئاو ئەدرێت و سەوزەی باش دێتە عەلوە و ئێوەش دواتریش هەر پشکنینی بۆ ئەکرێ یانی ئەو مەجالی تیا نیە ئەزانین بە quality control ی ئێوە ئەبێت تێپەڕێ بەڵام چۆن ئەزانن سەرچاوەکانی دیارە؟ ئێمە تەبعەن ئەم سەوزانە کە عادەتەن دێتە ناو عەلوەی سلێمانی ئێمە سەرەتا هەر بە هەمان شێوەی کە بەڕێزت وتت پشکنینی بۆ کرێت بەپێی ئەو شێوە ستانداردەی کە ئەو process ەی کە لە ناو تاقیگەیا هەیە بەڵام ئەوەیە سەرچاوەکانی تەبان سەرچاوەکانی لە چواردەوری سلێمانیەوە یەت یعنی شوێنێکی دیاریکراو نییە بەڵام ئەوەیە بەڕێوەبەرە قایم قایمەتی قەزای مەڵبەندی سلێمانی و ئەوان ئاگادارن لە جۆری ئەو شوێنانە یاخود سەرچاوەی ئەو با بڵێین ئەو کێڵگانەی کە ئەم بەروبوومانەی لێوەیەت تەبان خۆی لە ناو کێڵگەکەیە هۆکارمان زۆرە بۆ ئەوەی کە تۆ بەروبوومەکە پیس بێت هەر لە سەرەتای ئاوی ئەو با بڵێین سەرچاوەی ئاوەکەیەوە پاشان ئەو جۆرە پەینی ئۆرگانیکیەی کە بەکارێنرێ لەناو تا لەناو کێڵگەکەیا و پاشان کۆکردنەوەی بەروبوومەکە لەلایەن کرێکارەکانەوە و چۆنێتی کۆکردنەوەی، شێوەی گواستنەوەی لەگەڵ ئەو بەڕادانەی کە بەروبوومەکەی تیا هەڵەگیرێت بۆنمونە لە ڕووی پلەی گەرمی ڕادەی شێوە نسبەتی تەلەوس لە ئاو با بڵێین لە هەواکەیە لەو شوێنەی لەو بەڕادەیە ئەمانە هەمووی هۆکارن بۆ پیس بوون یانی بەس ئەوە نییە ئاوەکە بێت سەرچاوەکان جیاوازن بەڵام بە نسبەت کە یەتە تاقیگە ئێمە ئەو کاتە لەوێ پشکنینەکەی بۆ ئەنجامین بە مەبەستی ئەوەی بزانین ئایا چ جۆرێکی شیاو و چ جۆرێکی شیاو نییە تەبان ئەوەی کە شیاو نییە. بە هیچ جۆرێک ڕێگە پێدراو نییە ئەو سەرچاوانەن کە سەرچاوەی ئاوی پیس بەکارئێنن. سەرچاوەی ئاوی پیسەکە ئەبێتە هۆی زیابوونی کانزا قورسەکان، heavy metal ەکان، لەگەڵ تەلەوسی میکرۆبی یاخود پیسبوونی بەکتریایی بە شێوەیەک زیا ئەبێت تیایا کە بە هیچ ڕێگەیەک لە ڕێگاکانی شتنەوە کە دوایی باسیەکەین پاک نابێتەوە و قابیلی شتنەوە و بەکارهێنان نییە بە هیچ شێوەیەک. ئەها باشە کەواتە ئەو سەوزانەی کە بە ئاوی پیس ئاو بدرێت لە تاقیگەی عەلوەی سلێمانیا دەرنەچوون؟ نا بە هیچ شێوەیەک دەرناچێت و دەریش واتە نەچووە. ئەوانەی کە لەنێو بازاڕەکانا بوونی هەیە هەمووی بە ئاوی سازگار و ئاوی پیس ئاوی پاک بەرهەم هاتووە و ئاودراوە؟ ئەبێت ئەوانەی کە بەڵێ ئەوانەی کە هەیە و بەردەوام ئێمە پشکنینی بۆ ئەکرێت ئایا هەر بەروبوومێک بە شێوەیەکی نایاسایی بێتە ژوور بێتە ناو بازاڕەوە ئەوانیان شتێکی جیاوازە بەڵام لەناو تاقیگە ئێمە ئەو بەروبوومانەی کە هاتووە و پشکنینمان بۆ کردووە و و پاشان لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیەوە کە دووبارە پشکنینەکانمان ناردۆتە تاقیگەی ناوەندی، مختبری مرکزی، دووبارە لەوێ confirm ی نەتیجەکان کراوەتەوە، دیاری کراوە کە ئەم بەروبوومانە هیچ کێشەی نەبووە و باش. سەلامەتن بۆ بەکارهێنان. باشە ئەو سەوزانەی کە لە تاقیگەکەی بەڕێزتانە بۆ نموونە ئیتر دەرەچێ و ئاسایی بێت بۆ خواردن بە چ ڕێگایەک بشۆرێتەوە ئەو میکرۆب و بەکتریا و ئەو بابەتانەی تری کە لەسەر سەوزەکەی تر نامێنێ و ئاسایی بێت بۆ خواردن و ئەو بەڵێ. کەسە تووشی نەخۆشی ناکات؟ تەبعەن ڕێگاکانی شتنەوە جیاوازە مەسەن بۆ نمونە هەندێک لەوانە مادەی کیمیایی بەکارهێنرێت مەسەن بۆ نمونە مادەی کلۆر بەکارهێنرێت مادەی پەرمەنگەنات بەکارهێنرێت hypochlorite بەکارهێنرێت لە ناو ماڵە خوێ و سرکە مەسەلەن زیاتر دەستەبەرەوە توانین بەکاری بینین بەڵام کۆتا ڕێگە کە ڕێگەیەکی تازەیە کە سێقاتی سێ هێندەی ڕێگەکانی تر ئەکتیڤتر و چالاکترە بۆ لابردنی ڕێژەی بەکتریا و ڤایرۆسات، مادەی ئۆزۆنە کە بەکارئێنرێت. زۆر بە خۆشحاڵیەوە ئێستە لە شاری سلێمانیە کە بەروبوومەکانی کارگەی تەماتە فرێش ئێمە هاتۆتە ناو تاقیگە پشکنینمان بۆ کردووە و ڕۆژانە بەروبوومەکانیان ئەهێنن بۆ ئێمە و ئێمە پشکنینیان بۆ ئەکەین هەموو بەروبوومەکان بە شێوەیەکی 100% ئەتوانی بڵێی ئەو بەروبوومانە پاکە و شیاوە بۆ کارهێنان تەنانەت کاتی کە کاتێک کیسەکەی هەڵەپچڕی بە ڕێی ئێمە و دڵنیایین بە هەموو هاوڵاتیەک کە دەستی بشوا یا دەستی تاقیم کرێ و ڕاستەوخۆ ئەتوانی ئەو بەروبوومە بخورێت و هیچ کێشەیەکی نیە لە بەکارهێنانە. ئەمە بۆخۆی ڕیکلامێکیش بوو، بەڵام لە پێناو تەندروستی هاوڵاتیان ئێمە هەر شتێک پەیوەندی بە تەندروستی هاوڵاتیانەوە بێ پێمان خۆشە بیخەینە ڕوو لەم سەردەمەدا کە خەڵکێکی زۆر قەلەق و نیگەرانە یانی لەوەی سەوزە ناخوا یانی سەوزە کە یەکێکە لە خۆراکە سەرەکیەکانی ژەمی کوردەواری ئێمە تۆ یاپراخ بەبێ سەوزە بخۆی تامی نییە وایە عەلی گیان چەند کۆمپانیامان هەیە ئەوان ئێستا کاری شتنەوەی سەوزە ئەکەن بە ئۆزۆن ئەم کۆمپانیانە هەموو بەرهەمەکانیان دێتە لای ئێوە؟ نا بەس تەنها کۆمپانیای تەماتە فرێش بۆچی کارگەی ئەوانی تەماتە تر نایەن؟ فرێش ئەوانی تر بۆچی نایەن؟ ئیتر ئەوانیان پەیوەندی هەڵبەتە بەلای ئێمەوە نییە چۆن ئەخ ئەم خۆی مەرج کارگەی نییە خۆیان کاک عەلی ئەیهێنن مەرج نییە بێنە لاتان مەرجە ئەبێ بێن ئەو نا وەکو وانیە؟ مەرج نییە ئەی چۆن یانی خەڵک چۆن بەس دڵنیا بێ لە بەرهەمەکانیان؟ بە ئەو کاتە تەبعەن ئەوان لەلایەن قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانیەوە هەڵبەتە لیژنەی تایبەتیان هەیە ڕەچاوی بەدڵنیایەوە. ڕێگاکانی چاودێری شتنەوە ئەکرێن ئەکرێتەوە ئەها. چاودێری ئەکرێن بەڵام کارگەیە یانی خۆی حەزەکات و دڵنیایی با بە ئەمان هاوڵاتیان و خۆیان سەردانی ئەنجامەکانی بڵاوەکاتەوە لە هەموو شوێنەکانا کە باش. بەروبوومەکانی شیاوی بەکارهێنانە و باشە کاکە ڕاستەوخۆ عەلی بەڵێ. ئێمە لە ماڵەکانی خۆمانە وەکو باسی لێوە کرد ئێمە ئۆزۆن بەکار ناهێنین بەڵێ. ئێمە زیاتر لە ڕێگای خوێوە بۆ نموونە ئەم سەوزانە ئاشینەوە پێم بڵێ خوێ بە تەواوەتی ئەتوانێت ئەو میکرۆب و ڤایرۆس و بەکتریا و بابەتانەی کە لەسەر سەوزەکە هەیە بە تەواوەتی لەناوی بەرێت چەنێکیش لەناو خوێیا داینێین ئێمە بۆ ئەوەی کە ئیتر دواتر سەوزەیەکی تەندروستمان دەست کەوێت. تەبعەن لە ناو ماڵا ئێمە تەریقەیەکی بیدائیە یانی تەریقەیەکی سەرەتاییە کە ئەتوانین مەسەلەن بۆ نموونە دوو کەوچک لە کەوچکی چا با بڵێین ناتوانی لە ماڵا تەحدیدی کەی بڵێ ئەوەنە گرام لە خوێ بەکار بێنە بێگومان بەس بە دوو پێی کەوچک قیاس ئا دوو کەوچکی چا لەگەڵ چەند دەسک؟ نیو پیاڵە نا من بۆ ئاوەکە ها قسەکەم نەک بۆ دەسک چونکە ئێمەی کوردەواری خۆمان پێ بۆ نمونە دەسکێک جەرجیر دەسکێک کەرەوز دەسکێک تەڕەتیزە چی ترمان هەیە نەعنا و نەعنا و تەرخۆن تەرخۆن و هەمووی ئەخەینە کەوەر نێو و. سەبەتەیەک یان تەشتێک و ئیشۆینەوە بەڵێ بۆ ئەمە دوو کەوچک بەسە نا یانی ئێمە تەبعەن کە باسی ئەکەین وتمان ئەگەر دوو کەوچکی چا خوێ لەگەڵ نیو پیاڵە سرکە بۆ لیترێ ئاو. بۆ لیترێک ئاو ئەها تەواو زۆر باشە باشە ئێ. تۆ ئەو سەوزەی تیا شۆی تۆ تەبعەن ئەم سەوزەی کە تیا شۆی تۆ ناتوانی تۆ ئەو سەوزەیە دەربێنیت دووبارە دەست کە سەوزەی تری دەکەیت چونکە حەر ڕاستە. لەناو ئەو ئەها. ئاوەیە ئەو. شەوائیب و ئەو پیسی و ئەو بەکتریا و هەموو ئەو شتانەی تیا بێت لەناو ئاوەکەیا بەجێ ئەمێنێ نسبەی تەلەوس لە ئاوەکەیا بەرز ئەبێتەوە تۆ دووبارە دەستکێ سەوزەی تری تێ بکەی کێشەیە باشە. یاخود ئەبێت ئاوەکە دوو هێندە و سێ هێندە بکەی یاخود دووبارە ئاوێکی تازەی بۆ کاک عەلی بکەیتەوە. بەڕای تۆ بۆ نمونە هەموو سەوزەکان تێکەڵی یەک بکرێن و بشۆرێنەوە باشترە یاخود نەخێر هەر سەوزەیەک هەر دەستیەک بە جیا بشۆرێتەوە ئامادە کرێ باشترە؟ بە جیا بشۆرێتەوە باشترە بۆ ئەوەی چونکە بۆ ناحیەی ئەوەی کە وتمان ئەو ئاوە ڕێژەی میکرۆبەکە تیا بەرز نەبێتەوە یاخود ڕێژەی پیسی تیا بەرز نەبێتەوە بەجیا بشۆرێتەوە سەلامەتترە خۆ ئەشتوانی دوو هێندە و سێ هێندەی بکەی ئاوەکە بەروبوومەکەی تیا بشۆیتەوە بەڵام ئەگەر بە جیا جیا بشۆرێتەوە باشترە. خوسان چەند گرنگە یانی هەیە تا سەوزەکە پێنج دەقە پاکەکە ئەگەر پێنج دەقە ئەیخوسێنێ پێنج ئینجا خولەک تیا بێت پێنج خولەک لەو لەو گیراوەیە گیراوەیە. بمێنێتەوە سوودی هەیە. ئەی خوێ؟ خوێش هەمان سوودی خوێش هەیە؟ هەمان سوودی هەیە بە هەمان شێوە بەڵام ئەگەر سرکەکەشی لەگەڵا بێت ڕێژەی حموزە زیا بێت و باشترە. باشترە بێت. باشە بەڵێ. سەوزە کە ئەڵێین سەوزە مەبەستمان تەنها ئەم سەوزانە نییە کە ئێستا لەبەردەستمانە زۆر خۆراکی تر هەیە کە پێویستیان بە شتنەوەیە چین ئەوانە ئینجا لەسەر باینجان و هەندێک شتیشت پەتاتە و لەگەڵ خۆتا شتیشیان هێناوە هەیە. بەدەست خۆشیەوە هەر هایتە ستۆدیۆ وتت نابێت سەری ئەو بابەتانە بکرێتەوە من زانیم مەبەستت لەمە شتێکە یانی ئەزانم شتێک هەیە پێی وترێت ئەوەی کە باست کرد تەلەوس و بابەتی ژینگە و ئەوانە کار لەو بەڵێ. خواردنانە ئەکەن مەبەستت لێی چی بوو کە نابێت سەری ئەو خواردنانە من بکرێتەوە؟ مەبەستەکەم ئەوە بوو کە ئێمە ئەو بەروبوومانە خۆمان پشکنینمان بۆ کردووە باشە. بۆ نموونە تۆ ئەو با بڵێین ئەڵێ ئەو زەڵاتە ئامادەکراوانە ڕاستەوخۆ تەعقیم کراوە و پاشان کراوە بە زەڵاتە یاخود بۆ نموونە ئەو سەوزانەی کە هەڵەپچڕیوە بتەوێ نەتەوێ لە هەوایەک بەشی خۆی ڕێژەیەک بەکتریای تیایە ڕێژەیەک زیندەوەرە وردەکان هەیە ئەنیشێ لەسەری چونکە من دڵنیام مایتێکە هەڵبچڕی ڕاستەوخۆت بەس دەستت پاک بێ بیخۆ. ئەمانە ناخۆین ئێمە بەس بۆ ئەوەی کە بیبینین بینەرانمان بۆیە پیشانمان دا و هەڵمان بچڕیەوە بەڵێ ئێ. بۆیە مەبەستەکەم ئەوە بوو من تەنها ئەها. بە دڵنیایی پاکی ئەو بەرهەمە بۆ ئەوەی کە تۆ هەڵبچڕی ڕاستەوخۆ بیخۆی بۆیە وتم با بە داخراوی باش. بمێنێت تا کاتی بەکارهێنان ئەوەڵە نایخۆین ئەوە شتێکی ترە. باشە ڕاستە. کاک عەلی بابەتێکی تر هەیە ئێستا لەم کارگانەی کە سەوزە ئامادەکراوەکانیان هەیە زۆر کات هەموو ئەو بابەتانەی کە یاپراغی پێ دروست دەکرێ ئەوەش بە ئامادەکراوی ئیتر خانمەکەرەوە ماوە بیپێچێتەوە و بیخاتە سەر ئاگر پیاز ئەمەوێ قسە لەسەر پیاز بکەم ئەم کارگانە بۆ نمونە پیازیش پاکەکەن و بۆ یاپراغ ئامادەیەکەن و بۆی کە و کەسە بیخوا پیاز زۆر کات دەڵێن میکرۆب هەڵەگرێ ئەی باشە کە ئەخرێتە ناو ئەو زەرفەوە چەنێک دانراوە پێشتر دواتر کە ئەخرێتە ناو ئەو زەرفەوە هیچ میکرۆبێکی پێوە نیە دواتر کە ئێمە بەکاری بێنین؟ تەبان وەکو قسەکەی جەنابت ئەڵێی ئەو بەروبوومە کە حازر ئەکرێ بۆ ئەو پاکێجە بە زووترین کات ئامادە ئەکرێت یعنی وەکو ئێمە ئەو کارگەیە ئاگامان لی بێت بە زووترین کات بەروبوومەکە ئامادە ئەکرێت و پاشان لە جەوێکی ماقیمە جەوێکی پاکژکراوە پاکێج ئەکرێت و کیسەکە داخرێت و هیچ جۆرە هەوایەک لەناو ئەو کیسەیا نامێنێت ڕاستەوخۆ ئەتوانی تۆ بەکاری بێنی و ئەو بەروبوومەش کە بەکارێنرێ بەشی پێویستی ڕۆژانە بەکارێنرێ لە کارگەکانە ئەگەر بەروبوومە بمێنێتەوە ماوەیەکی زۆر هەڵبەتە بە هەموو بەرهەمەکانەوە چ بە باینجان بێت چ بە کولەکە بێ ڕەنگەکەی بەتایبەت بۆیە ئەگۆڕێت. ئەمە پیاز باسکەم چونکە پیاز ئەڵێن ئەگەر تۆ بۆ پێنج خولەکیش داینێی هەرچی میکرۆب و بەکتریای ئەو ژوورەیە هەڵیەگرێت و ئیتر نابێت تۆ بەکاری بێنی بۆیە پرسیارم بە تایبەت لەسەر بەڵێ پیاز کرد. بەڵێ تەبان منیش هەر هەمان ڕەئم هەیە لەگەڵ قسەکەی جەنابتا بەڵام ئەوەیە بە شێوەیەکی خێرا هەم ئامادە کرێت هەم ماوەیەکی کورتە هێڵرێتەوە زۆر ئەوە باش. نەبێ فەترێکی زۆر بهێڵرێتەوە و باش. بمێنێتەوە لە شوێنی فرۆشتنەکانە. کاک عەلی دوایین پرسیاری من ئەوەیە ئێستا هەندێک باخچە پەیدا بوون هەندێک باخ پەیدا بوون کە خۆیان سەوزە و میوە بەرهەم ئەهێنن بە خۆت ئەڵێن تۆ خۆت ئازادی لەوەی کە خۆت لێی بکەیتەوە یان ئێمە بە بەرچاوی خۆتەوە دەسکێ کەرەوز دەسکێک تەڕەتیز هەر بابەتێکت بێ بۆت ئامادە ئەکەن ئەمانە چۆن دڵنیابین لەوەی کە سەوزەیەکی تەندروستن بۆ خواردن؟ ئەو باخەی کە جەنابت باسەکەی ئەوە ئەگەر سەرچاوەی ئاوەکەی پاک بێت. واتە پرسیار لە سەرچاوەی ئاوەکەی بکەین. سەرچاوەی ئاوەکەی ئایا ئەو زەویە هیچ جۆرە پەینە شتێکی بۆ بەکار نەهاتبێت بە دڵنیاییەوە هیچ کێشەی نیە و یانی ئازادی بۆ بەکارهێنان بە شێوەیەکی تەندروست لە ماڵەوە بیشۆیتەوە و هیچ کێشەیەکی نابێت. زۆر باشە دەستت خۆش بێ ئەمە دوایین پرسیار لەسەر پەتاتەش بکەم پەتاتەشت لەگەڵ خۆتا هێناوە چ جۆرە پەتاتەیەک ئاسایی نییە کە ئێمە بیخۆین ڕەنگە زۆر کات پەتاتە بۆ ماوەی هەفتەیە زیاتریش لە ماڵەکانمانا بمێنێتەوە زۆر کاتی ترە بینی لایەکی سەوزە بە یاخود چەکەرەیەکەکە ئەوانە ئاساییە بەکاربێنرێت و بخورێت؟ کە کاتێک پەتاتە چەکەرەی کرد ئێمە لە. ناو تاقیگەشە زۆر جار لەگەڵ نووسینگەکان ئەو کێشەمان ئەبێت بە تایبەتی لە بەروبوومی هاوردەیە ئەو پەتاتەیە کە یەت زۆر جار چەکەرەی کردووە مەسەلەن لە دەرەوەیەت لە دەرەوەی هەرێمەوە هاوردە ئەکرێت فترێکی زۆر ماوەتەوە لە ناو بەڕادەکانە ڕادەی شێ و پلەی گەرمیەکەی گونجاو نەبووە ئەبینیت ئەو ئەو پەتاتەیە چەکەرەی کردووە تەبان کە کاتێ پەتاتە چەکەرەی کرد هەندێ مادەی زیانبەخش هەیە لەناو بەروبوومەکەیا زیا ئەکات وەکو ژەهری لێیەت بۆیە بەکارهێنانی ئەو جۆرە پەتاتەیە کە چەکەری کردبێت ڕێگە پێدراو نیە بۆ بەکارهێنان. یان کە لەتێکەی سەوزە. کە لەتێکەی سەوزە بەڵام خۆ تۆ ژەهرەکە نابینی کە لەناوێ دروست بووە بۆیە شیاو نیە بۆ بەکارهێنان. زۆر باشە زۆر دەست و بەڕێز چاوە خۆش بێت عەلی سپاس. عەبدوڵا لێپرسراوی تاقیگەی quality control ی عەلوەی سلێمانی سوپاس بۆ وتەکانت.